ئەوەی کە دەمەوێت بیڵێم ئێمە وەکو لایەنی جێبەجێکار کە لایەنی کۆمپانیای گروپی کۆمپانیاکانی قەیوانین بە پشتیوانی خوای گەورە بەردەوام دەبین لە کارەکان دڵنیایی دەدەین کە کارەکانمان زۆر بە سەریعی دەڕوا لە وادەی خۆی و پێش وادەی خۆی تەواو دەبێت ئەگەر ئەو کارە ئەو تەنگژانەی کە لەبەر دەمی پڕۆژەکەن کە بە هیمەتی هەموو لایەک لاببرێن نەبێتە هۆکاری وەستان کە لایەنی حکوومەت بەرپرسە لە لابردنی ئەو کێشە و مەشاکیلانە ئیشەڵا لە وادەی خۆی تەواو دەبێ و بە پشتیوانی خوای گەورە دەخرێتە خزمەتی شاری سلێمانی خۆشەویست و هەموو خەڵک دەتوانن سوودمەند بن لێی و دەمەوێت لێرەوە ئەوە بڵێم کە لایەنی حکوومەت زۆر هاوکارە زۆر پشتیوانە بۆ جێبەجێکردنی کارەکە لەگەڵمانن هەمیشە بە بەردەوامی لەگەڵمان بوون بۆ چارەسەرکردنی هەر کێشە و گیروگرفتێک کە هاتۆتە سەر ئەم بەردەمی ئەم پڕۆژەیە لە ئاستی حکوومەتی خۆجێی لە ئاستی حکوومەتی هەرێمی کوردستان و بەڕێز سەرۆکی ئەنجومەنی وەزیران زۆر لە نزیکەوە چاودێری پڕۆژەکە دەکا و مەبەستێتی پڕۆژەکە لە وادەی خۆی لە بەبێ هیچ کێشە و گرفتێک کۆتایی پێ و پڕۆژەکە تەواو بکرێ. واتە چ لایەنی باڵای حوکمڕانی کە سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان و بەڕێز جێگری سەرۆکی حکومەتی هەرێمن لەگەڵ وەزیرە وەزارەتە پەیوەندیدارەکان، چ حکومەتی خۆجێیی زۆر مەبەستیانە پڕۆژەکە بە شێوازێکی ڕێکوپێک و لە وادەی خۆی تەواو بێت. پڕۆژەی شەقامی سەد مەتری لە ئێستادا لە هەر 32 کیلۆمەترەکە کار کراوە نەک 20 کیلۆمەتر، بەڵام ئەو 20 کیلۆمەترەی کە کاک دکتۆر هەڤاڵ ئاماژەی پێدا ئەو 20 کیلۆمەترەیە کە لە مەسارەکەیا هەندێک کێشەی بچووک هەیە، کێشەی گەورەمان لە دوای 20 کیلۆمەترەکە بەرەو 32 کیلۆمەترەکە هەیە بە تەحدید لە ستەیشنی ژمارە 23. لەبارەی ئەوەی کە تا ئێستا چەندێک جێبەجێ کراوە لە پڕۆژەکە، خۆت دەزانی ئەم پڕۆژەیە کۆمەڵێک ئایتمی زۆر لەخۆ دەگرێ، بە پێی ئەو ئایتمانە لە ئایتمێکدا هەیە ئەتوانم بڵێم سەروو سەتا پەنجای پڕۆژەکە جێبەجێ کراوە، لە هەندێ ئایتمی ترا کەمتر، بەڵام بە پێی ئەو time ەی کە هەمانە ئەو کاتەی کە بۆ پڕۆژەکە دیاری کراوە بە پشتیوانی خوای گەورە و ئەو بەدواداچوونانەی کە ڕۆژانە دەکرێت لەلایەن تیمە ئەندازیارەکانەوە بۆ ئەو ی کە جێبەجێ کراوە دواکەوتنی تێدا نابێت. لە یەکەم ڕۆژی دەستپێکردنی ئەم پڕۆژەیەوە ئێمە یەک کێشە لە بەردەممانا هەبوو ئەویش بریتی بووە لە تەسلیمکردنی مەساری شەقامەکە و ئێستاش ئەو کێشانەی کە باس دەکرێن لە هەندێک خاڵ بوونی ئەو مەنشەئ و زێدەڕەویانەیە کە بۆتە هۆی ڕێگرتن لە مەساری شەقامەکە ئەگەرنا هیچ کێشەیەکی تر لە ڕووی جێبەجێکردنی پڕۆژەکەوە لەبەردەمی ئێمە نییە.